ژمارەی توشبان بە ڤایرۆسی کۆڕۆنا بەهۆی پرسەی ماتەمینیەکەی گەڕەکی کارەزانی شاری هەولێر لە بەرزبوونەوەدایە. بە شێوەیەک تا ئێستا 32 کەس کە بەشداریان لە پرسەکە کردبوو تووشی ڤایرۆسی کۆڕۆنا بوونا، کە دەکاتە ڕێژەی نزیکەی لە 135 کۆی توشبووانی شاری هەولێر. وەزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستانیش ئاشکرای دەکات لە دوای دوو ڕۆژ لە کۆتایی هاتنی پرسەی یەکەم کەسێکی تریش لە هەمان گەڕەک مردووە. پرسا بۆ ئەویش دانراوە، بۆیە ئەوان ئێستا گومان لە هەموو بەشداربووانی پرسەکان دەکەن کە تووشی ڤایرۆسی کۆڕۆنا بن. بەداخەوە لە شاری هەولێر 32 حالەتی توشبووی پۆزەتیڤ تەنها لە یەک گەڕەکدا هەبووە کە هۆکارەکەی بڵاوبوونەوە هەموو ئەوبەرکەوتانە و بەشداربووانەی پرسەیەکی ماتەمینی بوونا لە ڕۆژی یەکەمی نەورۆز 21 مانگی ڕابردوو. ئەمە نیشاندەرێکی زۆر ترسناکە. بەداخەوە دیارە ئێستا لە هەمان گەڕەک و لە هەمان کەسوکار و خزم و کەسەکاندا لە هەمان گەڕەکدا دوو ڕۆژ دواتر پرسەیەکی تریش هەبووە، بۆیە ئێستا تیمەکانی تەندروستی بە سوپاسەوە بۆ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر زۆر بە چالاکانە لە ماوەی ڕۆژانی ڕابردوو سەرقاڵی گەڕان و پشکنین و ڕوپێوکردنی ئەم بەرکەوتانەن. لە بانگاوازێکی بەپەلەش بەڕێوەبەرایەتی تەندروستی هەولێر داوا لەو هاوڵاتیانە دەکات کە سەردانی پرسەی فەتا حەمەد و فاتیمە ڕەحمان لە گەڕەکی کارێزانیان کردووە بە زووترین کات سەردانی سەنتەری چارەسەری کۆڕۆنا یاخود پەیوەندی بە تیمەکانی فریاگوزاری 122 بکەن بە مەبەستی دڵنیابوون بە ئەنجامدانی پشکنینی تاقیگەیی تایبەت بە پەتای ڤایرۆسی کۆڕۆنا. تاکە تیمەکانی تەندروستی مەیدانی هەڵسەنگاندن بۆ گەڕەکی کارێزان دەکەن و ئەگەر پێویست بکات کەرەنتین دەکرێت، بەڵام ئەگەر بێت و هەڵسەنگانەکان سەبنەمایەکی زانستی دەبێت دواتر ئەم بڕیارە دەدرێت. بە هۆکاری پابەند نەبوون بە ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی و ناوەخۆ، بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر بڕیاری داوا لە ڕێگای داواکاری گشتی ڕێکاری یاسایی لە بەرامبەر ئەو دوو بنەماڵەیە بگرێتە بەر کە لە گەڕەکی کارێزان پرسەیان دانابوو، چونکە ئەو دوو پرسەیە بووە هۆی بەرزبوونەوەی حاڵەتەکانی کۆڕۆنا لە شاری هەولێر. بە جۆرێک ئێستا لەبەر زۆربوونی حاڵەتەکان بەشێک لە توشبووان گوازراونەتەوە نەخۆشخانەی ڕزگاری. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.